دوکانانەی کە دوکانی شەربەتیان هەیە، شەربەتەکانیان خستۆتە دەبەو بۆی خێرا خێرا، واتە زۆرترین فرۆشیان هەبێ و خەڵکیش ئەوەنە ڕانەوەستێ و بچێتە سەرەوە. ساڵانێکی زۆرەمان بینی خەڵک سەرەیە گرت بۆ شەربەتەکان، یان دوکانی شیرینەکان ئێستا پاکێجی تایبەتیان هەیە، ئامادەیان کردووە بۆ ڕەمەزان، خەڵک خواستی هەیە ئیکڕێ. بزانین لە کەرکوک خواست لەسەر شیرینیە جۆراوجۆرەکان و شەربەت چۆنە؟ پەیامنێرمان ئاسۆ ئەو زانیارانەمان پێدا. ئاسۆ بەیانیت باش، سڵاوت لێبێ. من دەمەوێت لەوەوە دەست پێکەم بەڕاستی کاهی چووەتە چوارچێوەی شیرینیەوە یا وەکو خواردنێک تەماشا ئەکرێ و خواست لەسەر شیرینی و شەربەت چۆنە ئێستا؟ بەیانی باش بێت ئاسۆ. سڵاوتان لێبێت ئاری لانە بەیانیەوە بینەرانی کوردسات باش بەهیوای ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. ئاری کاهی خواردنێکی قورسە وەکو شیرینی مامەڵەی لەگەڵا ئەکرێ یانی کاتێ دڵت بۆ شیرینی ئەڕوا ئەیخۆی بەڵام لە مانگی ڕەمەزانە کەم ئەخورێت چونکە هەر کات ئەخورێت با بڵێن کاریگەری زیاتر لەسەر مەعیدە دروست ئەکات و خواردنێکی قورسە بەو پێی هەویرە و چەند تەبەقەیەکی هەویرە و دواتر ڕاست. پێکهاتووە لە ڕۆنێکی چەور و شرینی وەکو شەکەر ینی کەمتر لە مانگی ڕەمەزان ئاخورێت. سەبارەت بە دوکانی شەربەت و شرینی ئێستا من لە نێو بازار ڕەحیماوە لای ساردەمەنی و شەربەتی ئەستێرەم کە کاک محەممەد خاوەنەکەیەتی لە ساڵی 80کانەوە ئەو لێرە لەم بازارە بە هەمان شێوازی ڕابردوو خەریکی دروستکردنی شەربەتە. من دەمەوێت لەگەڵ قسەکردنی منە دیمەنەکان بگوازمەوە. جا ئاری لانە وای لە حاڵی ئەوەی کە لێرەوە تێئەپەڕێ. بۆنی بەم ناوەی گرتووە. شەربەتی هەنار ئارێ وەڵا. ئاسۆ چ شەربەتێک چ شیرینیەکی جیاواز هەیە لە کەرکوک هەبێ؟ بەڕاستی ئەم دوکانە نەبێ ئێستا من هاتوومەتە ئێرە شتەکانی تایبەت و جیاوازن چونکە ساڵانێکی زۆرە ینی دەساویان خۆشە. پێم وابێ ئەم دروستکردنی ئەم شەربەت و شرینیانەش هاوشێوەی شێفێکە چۆن ئەڵێن دەساوی خۆشە بۆ لێنانی چێشت بۆ شەربەتی شەربەت. شەربەتی چییە؟ تەمەر. با من پێت بڵێم ئەمە ئەمە قەیسی ئەمە قەیسیە ئینجا ئەڵێ تا چەند قەیسیەکەی ڕەش بێت و ئەوە بێت قەیسیەکی خۆش و بەتامتر لێ دروستە بێ ئینجا ئاری ئەمە ئینشی لێ دروستە کرێ گەرمە کرێتەوە لەگەڵ ڕۆن و پیازاوە کرێتە سەر نانەوڵاوە یانی چۆن ئەڵێ تر نانەوڵاوی شەربەتی قەیسی ئا شتێکی خۆشە ئەمە پرتەقاڵە ئەمە شیرە پێم وابێ ئەمە هەنارە یانی ئەمە بەشێکی زۆری وابزانم تەمەرهندیش هەیە شەربەتی تەمەرهندیش لە کەرکوکا هەیە ئەخورێت یانی لە دوکانەکان هەیە یان نییە؟ بەڵێ وەڵی من لێرە نایبینیم سە لە کاک محەممەد دەپرسم بزانین ئەوان تەمەرهندیان هەیە یان نا بەڵام ئەوەی هەیە وەکۆ بینین یانی پرتەقاڵ و هەنار و شتەکان سێو و بە فرێشی دانراون و بۆ ئەو کەسانەی ئەیانەوێ بیکڕن ئەکرێ بە شەربەت. کاک محەممەد ماندوو نەبی بەیانیت باش. کاک محەممەد لە ساڵی 80کانەوە ما بزانم هەر لە 84ەوە. باسی پیشەکەتمان بۆ بکە چۆن ئەم شەربەتە ئامادە ئەکەم بە تایبەت لە مانگی ڕەمەزانە زۆر جارە بینین دوکانی شەربەتەکان زۆر خەڵەباڵغە بەس تۆ لە ئێستاوە ئامادەکاریت کردووە و بەفرت داناوە و دەبەکانت حازر کردووە. بەخێر بێن سەرچاوم. تەبعەن مانگ ڕەمەزان جیاوازترە لە ڕۆژەکانی تر. ئەبێ ئەم شتانە ئەگە پرتەقاڵە، ئەگە مێوژە، ئەگە هەنارە، تەمەرەندییە، شیرمۆزە، ئیتر ئێمە هەمووی ئامادەکەین. تەڵەبی زۆر لەسەر هەیە. مانگ ڕەمەزان جیاوازە یعنی بتەوێتەوێ خەڵک پێش فتار دێن هەموو شتێکی بن. شتی چاکمان هەیە. ئەم شەربەتانە چۆن دروستی ئەکەن؟ بۆ زۆر جار ئەبیستین ئەڵێن بۆ نمونە ئەو شەربەتەی کە سەوزە یان ئەوەی کە پرتەقاڵە ڕەنگی تێ ئەکرێ ئێوە ڕەنگی تێ ئەکەن؟ ئێمە مادەکەمان هەمی موادی تەڵی ئیشەکەین ئێمە ئیستا عەسیرمان هەیە خوا بێ زەحمەت ئەوم دەیە مەزەم بڵین مێوژم هەیە 100% تەبیعی ئیستا مێوژە ڕەنگی تیا نییە هەیە ڕاست هەیە ڕەنگی تیایە ئیستا مە هیچ تیا نییە مێوژە شەکریش تیا نییە ئێمە نسبەی شەکری هیچ تیا نییە سادە مێوژە ئیستەمە ئەمە لیمۆ بەسڕایە لیمۆ بەسڕای هینا ڕەشەکەیە ئەمریکی پێڵێن نام ئەفریقی پێڵێن عینەن طبیعیە 100% هەیە ڕاستەکەی ڕەنگ شەبەت زۆرە خۆ لە هەموو شەبەت هەیە. ئاسۆ تخوا لێرە حەزەکەم ڕاتگرم ئەو شەربەتی لیمۆ بەسڕایە چۆنە ئەگەر با شتێکمان فێرکە لە سلێمانی پێم وابێ نییە نایبینم بەس چۆن دروست دەکرێ بۆی کە ئێمە بمانێ لە ماڵەوە بتوانین شەربەتێکی لیمۆ بەسڕا دروست کەین ئاسۆ گوێت لێمە؟ ئامادەی کەن بۆ میوانەکانمان. بەڵێ ئاری گوێم لێتە و ئەو پرسیارە ئاراستەی کاک محەممەد دەکەم با شوێنەکەی خۆم خۆشتر بکەم بۆ پرسیار. فەرموو. کاک محەممەد ئەم شەربەتی لیمۆ بەسڕایە بەڵێ. پێم وابێ نازانم من شەخسی خۆم یەکەم جارمە بیبیستم برادەرانیش لە سلێمانی دەڵێن. وابزانم ئەوانیش نەیان بیستووە ئامادەکردنەکەی چۆنە پێشوازی خەڵک تا چەند زۆرە یانی حەزیان لێتی؟ خۆی خەڵک بە عام حەزی لە مێوژە زۆر مێوژ هەنار پرتەقاڵش تا ڕادەیەک ئەمانە زۆر بەس ئەمەش مشتری خۆی هەیە خاص ئەمە لیمۆ بەسڵای تەبیعیە یعنی خاص چۆن چایەکەی بە لیمۆ بەسڵا ترش هەیە چای ترش بەڵێ. عین ئەمە لیمۆ بەسڵایە ئەمە ڕەشەکەیەتی ئەمە خاصی عەسیرە تەڵەبشی هەیە مشتری خۆی هەیە دەیبات. جگە لەمە شەربەتی تەمەرەندی هەر هەتانە؟ تەمەرەندیمان هەیە، قەیسی تەبیعیمان هەیە، شیرمۆزمان هەیە، فستقمان هەیە، لەیمونمان هەیە، مۆزمان هەیە، سەوز، برێشتمان هەیە، جاجک ئەوانی دەرەوە دیارە هەمووی ئەمانەم هەموویمان هەیە ئێمە هەمووشی بەش تەبیعی کرێت. ئیتر جاجکەم پڕی نەعناعە، نەعناع تەبیعی هاڕین یا پونگە تێکەین لەگەڵ یایە. بۆی تامی جاجکەکەی زیاتر بدات. تامی جاجکەی بدات. خۆی ئەوە برێش سەهمە. ئیتر ئەم شتانە هەمووی بە تەبیعی ئێمە ئامادەکەین. باشە لەو کاتەوە کە تۆ ئێشەکەی ئەڵێ لە 84 ەوە تا ئێستا لە دروستکردنی شەربەتێکا بۆ کڕیار چ شتێک گۆڕاوە؟ خۆی جاران لەو ماوەیەش عەین جەماعەتان بن هاتە لام پرتەقاڵ و مێوژ و هەنار هەبوو چێ شەربەت هەبوو ئیستاکانە 20 نەوع عەسیر هەیە ئەم تەبیعیانە تەڵەبی زۆر ئەم تەبیعیانە ئیستا لای ئێمە تەبیعی زۆر زۆر ڕوات مەسەن بڵێ هەنار تەبیعی سێو مسکی فراولە مانگۆ ئەمانە تێکەی هەمووی ئەنەناس هەمووی ئەڕۆن ئەم شتانە تێکەی یعنی بەرهەمی خۆماڵی و ما تەبیعیانە زۆر بەقەوە چەو ئەڕواتیش. یعنی خەڵک گەیشتۆتە ئەوەی بڵێ من بابەتی سروشتی مەوێ نامەوێ هین کارگەیەک بێت. گەیشتە و مەرحەلەیە و لەوەش ئێمە هەر بمانەش یعنی ئیسە ئەمای دەبانی دەرەوە باوەڕکە لە ئێستا ئەگە بڵێم 15 دە شەکر بکارێنین شەکری دەکەین خەڵک زۆر ئیستا حەزەکە عەسیر بخوا بێ شەکر بێت. دەست خۆش کاک محەمەد. سوپاس بۆ قسەکانت تۆزێ دیمەنی دوکانەکە گوازینەوە ئەو شیرینیانەی داتان ناوە ئاری لایەنە دیارە لێرە بە هەمان شێوە جگە لە شەربەت جۆرەها مۆتەش هەیە، هەر ئەو مۆتانەش بە تام و ڕەنگی جیاواز ئامادەیە، دەڵێ ئەم مۆتانەش ئەم کرێمسیانەش بە هەمان شێوە تەبیعین، جا لە هەمووی گرنگتر ئەم ئەم جیازە ئەمە خۆی تامەکە لەمەیایە ئاوا پرتەقاڵێکی تێ ئەکرێت با شەربەتێک ئامادە ئەکا بەڵام نایخۆین ئیشەڵا بەم شێوەیە بەم ئاوها پرتاڵێکی فرێشەکاتە ناوی و ئەوە ئاوی بەسە لەوە زیاتر بە دەست خۆش ئەمە ئەو پرتەقاڵەیە کە ئا. ئیشەڵا بەو هیوایە دەمتان ئاو نەکا. دەممان ناوی کردووە ئێمە. ئیشەڵا بۆ بەربانگ بیبەرەوە بیخوا. بۆ بەربانگ بیبەرەوە. ئیشەڵا کە بۆ ئێوارە. جگە ئیشەڵا بۆ ئێوارە خوای گەورە کردبێتێ بە قسمەتمان. ئیشەڵا جگە لە شەربەت جۆرەها با بڵێن پاقلاوەش لێرە ئامادەیە یانی هەر کەسێک ئەگەر لە مانگی پیرۆزی ڕەمەزانا نەبێ ڕۆژەکانی تر لە نێو بازاڕا کەسێک ماندوو هاتوچۆی زۆر کردووە دێت لێرە دانیشە لەگەڵ شەربەتەکە پاقلاوەی خۆشیش ئەخوات و کاستەریشیان هەیە و یانی هەموو ئەوانە لێرە ئامادەیە کە تایبەتە بە فێنککردنەوەی. بەڵێ دەست خۆش ئاسۆ سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئەو. دەستت خۆش بێ ئاسۆ سوپاس. بۆ شیرینی شەربەت فرۆشە بینەرانیش گەردنمان ئازا کەن کە بەم بەیانی ئەم بابەتانەشیان پیشانەین فێریشی کردین شەربەتی لیمۆ بەسرە چۆن دروست ئەکرێ فێربووی زۆر خۆش هەستەکەم زۆر خۆش بێت من خۆم لیمۆ بەسرەم زۆر حەز لێ اینجا بەڕاستی لە کەرکک بەو لاوە هەیە ئاهەوە من نەم خواردوە نازانم لیمۆ بەسرە ئەمجارە کە چوینە کەرکک شەربەتێکە بۆ لەگەڵ لیمۆ بەسرایە نیە زۆر دوای ڕەمەزانەوە بم داوەتی شەربەتێکی لیمۆ بەسرە بە لەلایەن منەوە بۆ جەنابت. چش لەو زەرەرەش. ماڵە ئاوا بێ قەیچەکە من داوەت ڕەت ناکەمەوە. با وچانێکی کورت وەربگرین. بەس لیمۆ بەسڕە ئاگادار بە لەسەر مەعیدەی بەتاڵ بیخۆی لاوە چێ باش نەبێ. وایە؟ قەی ناکە تێر بخۆ حەزەکەی نان بخۆ ئینجا ئەڕۆین.